قوتابیان سەرچاوەی توانا و لێهاتوویە مرۆیەکانن، داهاتووی هەر کۆمەڵ و کۆمەڵگایەک بە چەندێتی و چۆنێتی و زیندوویی ئەو توێژەوە بەستراوە. لە مێژووی دوو دەیەی کۆمەڵی دادگەری کوردستاندا، ڕێکخراوی قوتابیانی کوردستان ڕۆڵی گەورەی لە پێگەیاندن و سەرخستنی کادێران بۆ ئاستە باڵاکانی نێوخۆ و تەنانەت دامەزراوەکانی دەوڵەتیشدا دیوە. ئێمە سکرتێرەکانی ڕابردوو ڕۆڵی باش و بەرچاویان بینیوە لە پێگەیاندن و پەروەردەکردنی ئەندام و کادیرانی ڕێکخراوی قوتابیانی کوردستاندا و پشت بە خوای پەروەردگار بە هاوکاری و سوودوەرگرتن لە ئەزموونی برایانی بەڕێزم لە سکرتێرەکانی پێشوو، پشت بە خوای گەورە ئەو ستافە و ئەو دەستەیە هەوڵ دەدەین باشترین کادیر و ئەزموونی باش پێشکەش بە ئەندامانی ڕێکخراوی قوتابیان بکەین و سوود لە توانا و وزەکانی ئەندامانی ڕێکخراوی قوتابیان وەربگرین و هەوڵ بدەین تواناکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان بە تایبەتی قوتابیەکانی لە دامەزراوەی تایبەت بە پێگەیاندن و پەروەردەدا کۆبکەینەوە بۆی بتوانین ئینشاڵا ڕۆڵی بەرچاویان هەبێت لە خزمەتکردنی وڵاتەکەماندا. تەنها بە سەرنجدان لە پۆستی یەکەمی ڕێکخراوەکە، دەبینین سکرتێرە یەک لە دوای یەکەکانی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە نێوەندەکانی کاری سیاسی و حکومی بە گەورەیی جێی خۆیان کردووەتەوە. بە سەرنجدانێکی خێرا لە مێژووی دوو دەیەی ڕێکخراوی قوتابیان، هەریەک لە ئەنوەر سەنگاوی 2003 بۆ 2006 و ڕێبوار حەمە 2008 بۆ 2012 سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستان بوون، ساڵانێکە ئەندامی ئەنجوومەنی باڵای سیاسی کۆمەڵی دادگەرین لە پلە هەرە باڵاکانی کۆمەڵی دادگەریدا. عومەر عەبدوڵا گوڵپی بەڕێوەبەری پێشووی فەرمانگەی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتیی سلێمانی کە ئێستاش ئەندامی پەرلەمانی کوردستانە، لە نێوان ساڵانی 2006 بۆ 2008 سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستان بووە. هەڵەت ڕەشید لە نێوان ساڵانی 2012 بۆ 2016 سکرتێری ڕێکخراوی قوتابیان بووە و ئێستا لە یەکێک لە فەرمانگە دیار و بەرچاوەکانی دەوڵەتی لە ئەرکدایە. دکتۆر بێستون حەمەساڵح ئەندامی سەرکردایەتی و بەرپرسی مەکتەبی هەڵبژاردنی کۆمەڵی دادگەری لە دوای ساڵی 2016ەوە تا ڕۆژی ڕابردووش کە سکرتێری نوێ هەڵبژێردرا سکرتێری ڕێکخراوی قوتابیانی کوردستان بوو. لە سەر ئاستی سکرتاریەت و ناوەندەکانیش دەیان و سەدان کادێری بەتوانای ڕێکخراوی قوتابیانی کوردستان هەن لە مەکتەب و ماڵبەند و ئۆرگانەکانی کۆمەڵی دادگەریدا ڕۆڵ دەبینن و ئەرکی کۆمەڵی دادگەری و مەکتەبی ڕێکخراوەکانە. هاوشێوەی ڕابردوو هەریەک لە مەکتەبی ڕێکخراوەکان و خودی ڕێکخەری قوتابیانی کوردستانیش بەڵێنی هەوڵی سەرخستن و پێگەیاندنی کادێری جیاواز و تایبەت لە داهاتووشدا دەدەن. ڕێکخراوی قوتابیانی کوردستان یەکێکە لەو ڕێکخراوانەی کەوا توانیوێتی جێ دەستی خۆی دیار بێت لە هەرێمی کوردستانە و ڕێکخراوی قوتابیانی کوردستان لەسەر زۆر بوار کاری کردووە، یەک لەو بوارانەی کەوا ئیشی لەسەر کردووە ئەوەیە کەوا توانیوێتی لەو ئەندام و کادێرانەی کەوا هەیەتی کادێر و سەرکردەی نەوعی و نمونەی پێ بگەیەنێت و ئەمەیش ئەم کادێرانەی کەوا لە دەرچووی ڕێکخراوی قوتابیانی کوردستان بوون دواجار هەمویان توانیویانە لە سەرجەم ئۆرگانەکانی کۆمەڵی دادگەری ئیسلامییە جێ دەستیان دیار بێت و کەسانی نەوعی و شایستە بن و خزمەت بە کۆمەڵگا و بە کۆمەڵگای کوردەواری بکەن. ڕێکخراوی قوتابیانی کوردستان لە دوای ڕاگەیاندنی کۆمەڵی ئیسلامی وەک ڕێکخراوێک بۆ داکۆکی لە توێژی قوتابیان و پێگەیاندن و هۆشیارکردنەوەیان ئەویش پێکهێنرا، ڕەچەڵەک و بنەچەی ڕێکخراوەکە و کادێرانی بۆ چەند ڕێکخراوێکی دیکەی قوتابیانی کاروانی ڕابوونی ئیسلامی لە ڕابردوودا دەگەڕێتەوە.